کاک هیوا چۆنی؟ سەرچاو کاکە. باشی برا؟ سپاس تۆ چۆنی؟ سپاس وەزت کووە لەگە شەقڵاوە؟ وەڵا باشین کێی جەنابت سپاس بخوا. وەڵای من ناوم قادر نادرە کاک هیوا ئەگەر بە هیوام بوارم دەی هەندە قسە بکەین بە ڕێزەوەش قسە لەگە یەک دەکەین. بەڵێ کاکی قادر ئەمر کە هەرچەند دزام سەوتی خەڵکیش تەسجیل دەکەی بەس مشکلە نییە فەرموو. ئەی کاکە من ڕۆژنامەنووسم دوای خۆ بێ ڕێزی ناکەم کاک هیوا وایە یان نا؟ فەرزم کرد هاوڵاتیەکم لەسەر جادەی لای مە زۆر نۆرماڵ کورە کاک هیوا ئەتوو ناوەکی زۆر خراپت ڕۆیوە دەمەوێت لە زاری خۆت لەسەر تیرۆری سۆرانی مامە حەمە کە چێ وێندەر تیرۆرەکە ڕوویدا چۆن بەرائەت بوونی خۆت پیشان دەدەی؟ وەڵایی من جوابی ئەو پرسیارە نادەمەوە لەبەر ئەوەی من کاتی خۆی لە سلێمانیش بووم. بەڵێ. لە ڕۆژنامەی وابزانم ئاوێنە بوو. بەڵێ. وتم من لەبەر ئەوەی لەم مەوزوعە بەدوورم و هەر کەسێکیش بیەوێ شتی وا باس کا من داوای لەسەر تۆمار دەکەم. چونکە بنەماڵەی ڕەحمەتی سۆرانی مامە حەمە هیچ شتێکیان لەسەر من نەبوو لە ڕووی قانوونی و لە هیچ شتێکی تریش حەتا ئەو کاتێک کە ئەو تیرۆر کرا یان شەهید کرا یان کوژرا من لە بریتانیا بووم ئەو کاتی کە ئەو حادیسە ڕوویدا. بۆیە کە هاتیشمەوە لێدوانیشم دا بۆ ئاوێن ڕۆژنامەی ئاوێنەش دواتر کە چوومە سلێمانی لقیەی چوار لەوێ بە هەمان شێوە لێدوانم دا قسەم بۆیان کرد لە باسی وەزی کەرکووکم کرد ئاڵۆزیەکانی کەرکووک ئەو گروپانەی لەوێ ئیش دەکەن لە پەنای قوەی کوردی ڕەنگە هێزی تر هەبێ بیانەوێ ئاڵۆزی دروست بکە هەموو ئەو شتانەم کاتی خۆی باس کردووە کاکە. بەس یعنی ئەزانین چی ئەو دۆسیە تیرەکەی ڕوو لە تو کراوە کاک سۆران تیرۆر کراوە باشە ئەتوو ئەگەر ئەوەش نەبی مەسەلەن خۆ ئێوە وەکو پارتی دەتوانن زانیاری بدەن بڵێن کاکە ئێمە نین بە پێی ئەو بەڵگانە یەک دوو سێ یعنی خۆ بڕیارەکە کە دەرچوو ئێمە کاتی خۆی قسەمان کرد ئەمە بڕیار بڕیاری چی دەرچووە؟ بڕیار نایانی هەموو گومانەکان ڕوو لەنگۆ بووە لە بەرەی کاکسۆران کۆمەڵێک بابەتی نووسی گومانم خۆ من ناتوانم یەقین بم وەنیە؟ دەزانم جەنابت دەڵێ چی کاکە گیان ئەم مەوزوعە بە ڕەسمی هیچ شتێک ڕووی لە ئێمە نەکردووە کاتی خۆشی من لە ڕۆژنامەی ئاوێنە بە تەفاسیل هەموو ئەو شتانەم باس کردووە ڕۆژنامە نووسێک هاتە لای من قسەی لەگەڵ من کرد بە ناوی وەڵی ناوی ڕۆژنامە نووسەکەم لە بیر نییە بەڵام قسەم بۆ ڕۆژنامەی ئاوێنە کردو ئەو کاتە ئەوە دوا وەڵامی منە و کاتێکی خۆش. باشە بەس کاک هیوا یەک پرسیاری تکە یەک پرسیار کە تکایە تکایە کاک هیوا.